بازارێکی پڕ زۆڵە، بەڵام هەستیار با مامەڵەکردن لەگەڵ دراو. بازاری دراوی هەولێرە. بازرگانانی دراو لەم بازارەدا باس لەوە دەکەن. بەوریاییەوە مامەڵە لەگەڵ هەڵکشان و داکشانی بەهای دینار بەرامبەر با دۆلار دەکەن، چونکە هەڵبژارنەکانی ئەمریکا و هەڵبژاردنی سەرۆکی نوێ کاریگەری ڕاستەوخۆی لە سەربەهای دراوەکان کردووە با تایبەت دینار. ترامپ بێتە سەر حکم لەوانەیە بە وەسع چکە دنیا بگۆڕێ بەڕاستی، چکە ترامپ ینی کابرایەکی ئابووری ناسە، ینی بەس پاری خر دەکاتەوە. ئەمە دیتمان ساڵانی پێشوو ینی چەند شتێکی کرد، ینی لە ئیلانی ئابووری گەورەی هاویست سەر ئێران و ینی زۆر دەوڵەت ئابووری هاویستنە سەرێ، بەڵام لەوانەیە وەسعەکەی ئەو جارە بەنەو عشکە بگۆڕێتن. بەڕاستی لەوانەیە چکە شەڕی ئیسرائیل هەیە، شەڕی رووسیا ئوکرانیا هەیە، بەڕاستی ئەوانش کارەساتن بەڕاستی. شارەزایانی بانقی باس لەوە دەکەن دوای دوو ساڵ لە ڕێکارەکانی حکومەتی عراق و بانقی ناوەندی بۆ جێگیرکردنی بەهای دیناری عراقی بەرامبەر با بەهای دۆلاری ئەمریکی، بەڵام چاوەڕوان دەکرێت پێشهاتە سیاسیەکان جارێکی دیکە بەهاکەی ناهاوسەنگ بکەنەوە. کاریگەری لەسەر هەموو وڵاتان هەیە، بەتایبەتی عێراق و برێم ئێران و ئەو وڵاتانەی زیاتر لەو مشاکلیانە ئەو چەند ساڵێک پێش ئێستاش ترامپ هەر هەڕەشەی لە ئێران دەکرد و لە عێراقی دەکرد و لە سووریای دەکرد و تاثیری دەبی و ئابووری ئەمریکاش باش دەبی، چونکە لەبەرەوە ئەو کابرایەوەشی توزارەتی لەگە هەموو وڵاتەکان دەکرد. شارەزایانی ئابووری ئەم هەڵبژارنەی ئەمریکا با گرنگترینی 164 ساڵی ڕابردوو دادەنن لەلایەک بۆ نێوخۆی ئەمریکا و لەلایەکی دیکەشەوە بۆ تەواوی جیهان، چونکە کۆشکی سپی ئەو ناوەندەیە کە بڕیارگەلێکی گرنگی جیهانی تێدا دەدرێت. شارە ئازاد NRT هەولێر.